او جنەی 600 پیاوی بە هاوکاری ژنەکانیان کوشت لە نێوان ساڵانی 1633 بۆ 1651 لە وڵاتی ئیتالیا ژنێک کۆتایی بە ژیانی زیاتر لە 600 پیاو هێنا ئەوەش کاتێک جەهری بۆ ئەو ژنانە دروست دەکرد کە لەلایەن هاوسەرەکانیانەوە بە شێوەیەکی خراپ مامەڵیان لەگەڵدا دەکرا دواتریش بە دەستی خۆی جەستەی و پیاوانەی کە ژەهرەکەیان دەنۆشی لەدلەت دەکرد بە جۆرێک هیچ ئاسەوارێکی نەدەما لە سەدەی ناوەڕاست و لە سەردەمی ڕێنسانسدا لە وڵاتی ئیتالیا زۆربەی هاوسەرگیریەکان لەسەر بنەمای خۆشەویستی دروست نەدەبوون بەڵکو بەرژەوەندی و پتەوکردنی پەیوەندی نێوان خێزانەکان ئەو دوو هاوسەرەی کۆ دەکردەوە لەو سەردەمەدا هاوسەرگیریەکان بە مەرجی قورس دەکران بە جۆرێک هیچ دەرفەتێکی بۆ جیابوونەوە تێدا نەبوو بۆیە تەنها ڕێگە بۆ کۆتایی هێنان بەو هاوسەرگیریانە تەنها مردن بوو ئەوەی بابوو لەو سەردەمەدا پیاوانی سەر و تەمەن 30 ساڵی ژنێکی تەمەن 14 ساڵیان دەهێنا کە مێرد منداڵ بوون و هیچیان لە ژیانی هاوسەرێتی نەدەزانی ئەوەش وای کردبوو پیاوەکان ژنەکانیان بە تەواوەتی کۆنترۆڵ بکەن و مامەڵی خراپیان لەگەڵدا ئەنجام بدەن و هەندێک جاریش لێیان بدەن لە ساڵی 1620 منداڵێک لە شاری پالێرمۆ لە دورگەی سەقلێ لەدایک بوو ئەو منداڵە ناوی جولیانا تۆفانا بوو لە تەمەنی 13 ساڵیدا هاوسەرگیری کرد بەڵام دوای ئەوەی کچێکی بوو هاوسەرەکەی کۆچی دوایی کرد بۆیە دواتر ناچار بوو لەگەڵ کچەکەیدا لە شاری ناپۆلی و لە دوایشدا لە شاری ڕۆما نیشتەجێ بێت کە ئەو یەکێک بوو لە قوربانیەکانی ئەو جۆرە هاوسەرگیریەی ئەو سەردەما دوای ئەوەی جولیانە لەگەڵ کچەکەی لە شاری ڕۆما دەگیرسێنەوە کارە لە بواری دروستکردنی پێداویستەکانی جوانکاری دەکەن جولیانە لە ڕێگەی کارەکەیەوە توانی پەیوەندیەکی هاوڕێیەتی لەگەڵ ژمارێکی باش لەگەڵ ئەو ژنانەدا دروست بکات کە بەدەست مامەڵەکردنی خراپی هاوسەرەکانیانەوە دەیان ناڵاند بۆیە بڕیاریدا یارمەتیان بدات جولیانە بڕیاریدا لە ڕێگەی پێدانی ژەهرەوە ئەو پیاوانە بکوژێت کە سکاڵایان لەسەر کراوە لەلایەن هاوسەرەکانیانەوە ئەو توانی نزیکەی 200 کەسی باوەڕ پێکراو بۆ ئەنجامدانی ئەو کارە لە خۆی کۆ بکاتەوە یەکێکیان کچەکەی بوو ئەوی تریشیان قەشەیەکی کاسۆلیکی بوو کارکی دابینکردنی ژەهری زرنیخ بوو کە بەکار دەهێنرا بۆ کوشتنی پیاوەکان جولیانە بە شێوەیەکی زۆر زیرەکانە ژەهرەکانی دروست دەکرد و بە جۆرێک بە هیچ شێوەیەک لەسەر جەستەی قوربانیەکە تەنانەت پاش مردنیشی ئاسەواری بەجێنە دەهێشت بە تایبەتی لە کاتی ئەنجامدانی توێکاری تەرمی قوربانیەکە ئەو تێکەڵە ژەهری کە جولیانە دروستی دەکرد ناوی لێنابوو ئەکوا تۆفانا کە تایبەتمەندیەکی زۆر سەرسوڕهێنەری هەبوو بە هیچ شێوەیەک نەتامی هەبوو نەبوونیش و تەنها بە 6 دڵۆپە لەو ژەهرە لە ماوەی چەند ڕۆژێکی کەمدا کۆتایی بە ژیانی کەسەکە دەهات ژەهرەکە بە شێوەیەکی زۆر سادە و ساکار تێکەڵ بە خواردن و خواردنەوەکان دەکرا کە لە هەمان کاتیشدا تام و چێژێکی ناوازەی هەبوو کە وای دەکرد زۆر بەپەرۆشەوە قوربانیەکان بینۆشن ژەهرەکە کاتێک دەدرا بە قوربانیەکە نیشانەی گومانی چەند نەخۆشیەکی لەلای پزیشکەکان دروست دەکرد وەک نیشانەکانی سەرمابوون لاوازی و شەکەتی دواتریش دەبووە هۆی دروستبوونی ئازاری گەدە و هەستکردن بە تینوێتیەکی زۆر کە نیشانەکانی لە توشبوون بە نەخۆشی زەنتەری دەچوو کاتێک قوربانەکە یانی لەدەست دەدا هیچ گومانێک بۆ تاوانی لێنەدەکەوتەوە لە ساڵی 1650 ژنێک کە بەنیاز بوو لە ڕێگەی ژەهرە دروستکراوەکەی جولیانە هاوسەرەکەی بکوژێت لە ئەنجامدانی تاوانەکەی پەشیمان دەبێتەوە و هاوسەرەکەی ئاگادار دەکاتەوە کە ژەهری بۆ کردووەتە ناو ئەو خواردنەی کە بۆی ئامادە کردووە بۆیە هاوسەرەکەی ناچاری دەکات دان بە تاوانەکەیدا بنێت و تاوانباری سەرەکی کە جولیانایە ئاشکرا بکات جولیانە دوای ئەوەی ئاشکرا دەبێت خۆی لە کەنیسەیەک بۆ ماوەیەک حەشار دەدات بەڵام دواتر بە تۆمەتی هەوڵدان بۆ ژەهراویکردنی ئاوی شارەکە دەستگیر دەکرێت و دوای لێکۆڵینەوە جولیانە دان بە تاوانەکەیدا دەنێت و دواتر لەگەڵ کچەکەی و 3 کەسی دیکە کە هاوکاری بوون و 40 ژنی دیکەش کە هاوسەرەکانیان کشتووە لە سێ دەهرەدران